وەڵا لە مانگی سێوە وەختی ڕەزبڕینێ دادێ، ئەگەر بەس لە مانگی سێ 10 ڕۆژی تێدانا بەفر و سەرمایەکی زۆر سەخت دێ. ئەگەر بکرێ هەوای زۆر خۆش نەبێ، ئێستا ساڵانی پێشوو هەوای خۆش بوو لە وەختن ئەبڕی ئەو سەرمایەشدا 10 ڕۆژی پێ ئەڵێن ئەو 10 ڕۆژی گەڵ نەورۆزێ سەرما بردیە کردن. بەس ئەو ساڵ خۆش بوو، ئەو ساڵ بەهۆی تەڕیەتیە نەک لەبەرەوەی ئەمە لەبەر خاتری باشبوونیەوە بی، بەس کەش و هەوا مەجالی نەدا بێین ببڕین. ئێستا مەترسی نەمایە هیچ لەسەر مێو بڕینێ. لە پاییزان وەڵاهی داری هەست دارێک باغاتێکە بی لە وەختی خۆیدا کە بەهاران پێشی ئەوەی پۆخێ بکات و ئاوی تێبگەڕێ خاوێن کرێتەوە خۆشترە لە پاییزێ. لە پاییزێ تۆزە گەگە بڕیت تۆزە گوشکەڵە بی قەوەتەکەی کەمە بی. بە تایبەت مێو. مێو لە وڵاتی ما ئەگەر بەفر زۆر بکەوی پاییزان ببڕی کەمەک پێوە دێڵی ئەویش بە بەفرێ هەمووی لێ ئەبیتەوە. عەشکێت هەیە بەس ئێستا بەفر نییە، ئەو زەمانە بەفر کەم دێتەوە، هەندێک پاییزان زوو لە کۆڵ یەکەنەوە دەنا بەهاران باشترە. وەڵاهی ئەڵێ بەهارێ وێ ڕاناگەم یاخود گوێ نادەنێ ئیهمالن، هەر خوا خوایتیان ئیشەکەی تێکپەڕین و هەیە مەجالیشی نییە دوورە دەستە. ئێستا هەیە ڕەزی لێرە هەیە ماڵی لە دیانان لە ڕانیە لە هەولێرێش. بەهارانە بینی وەکو کەشەوەیەکی ئێستا کە دواکەوتی ئەمە لێرە ماڵن لێرێ لە جێوە ئێستا فریانە کەوتی ڕەزی خۆ ببڕین ئەو کابرا لێوە ڕاتا دێت نا هەر پاییزان هەیە ئەبڕی. وەڵاهی مێو لەوانەیە 20 شێواز زیاتر هەبی خەڵک هەر کەسەو بە جۆرێکی ئەبڕی. وەڵا باشترین زۆر ئەوەیە دەبی تو لە مێوەکەی بزانی ئەو کەڵی کە بۆ ترێی هەڵەگری بزانی ترێی چۆنەبی چۆن نابی بۆ ساڵی داهاتوو ئەوت کە هەڵگرت ساڵی داهاتوو ئەویە بڕی کەڵی نوێ دەرەکا ئەوی دێڵیەوە دووبارە. ئەوە خۆی وەڵای من گوێم لێ اختیارانی ئێرە بووە پێشانەمە عیوانن هەبوون یانگۆ نیزێکی ڕەزان نەکەون ئێستا مێشپەڕە. مێشپەڕ چییە بۆیان شێکردنەوە کاکە یانگۆ پۆخەکەی خڕە ناسکە هاتیتە دەرێ بەری پێوەیە هەر مێش خۆ لێبدا ئەپەڕی نەکو ئەتووە پێ لێبنی و یاخود ماڵات پێ لێبنی جا مێشپەڕەوە لە هەندێ هاتێ بەس ئێستا خۆ کەس باسی ئەوەی ناکا.